خوایە بۆ خاتری ئەو پێغەمبەرە نازدارە صلی اللە وسلم، لەبەر خاتری گەورەی تۆ، لەبەر خاتری فەقیر و هەژار کە دەستیان بەرزەو کرد بۆ باران، کە باران باری بۆ ئەم زەویە. یا اللە هەچ کەسێک دەستی هەبووە لە گۆڕانی ئەم ئاوەیە بۆ ناو شاری چەمچەماڵ، هەچ کەسێ ڕێڕەوی ئەم ئاوەی گرتووە و گۆڕاوە بۆ ناو شاری چەمچەماڵ، یا اللە خوا پێی بنوێنێ تەفر و تونای لەناو بێ. وە شتێکت پێ بڵێم وەکو ئەندام پەرلەمانێک، حەق حەقی خوا بوو حەق بڵێن، ناحەقیش بوون حەق مەڵێن ئەگەر لە من ئارامتان دا. ئەم ئاوە. ئەمەوێت لێکۆڵینەوە بکەین ئێستا کە حەفارێ بڕۆ حەفرەکە تێکدات ئەوە حساب ئێستا کە پێشەوە من ڤیدۆکانم لایە ئەو کەسێک کە بۆتە سەبەبی ئەم ڕووداوە با یاسا سەروەر بێت با من جادە و شۆستەی خەڵک پڕەکەمەوە تونێلی ئاوەکە ئەگرم بۆ ئەم کارە ساتە ڕوویدا لە چەمچەماڵ و شۆڕشە ئەو ئاوە زێرابە دەیان ملیۆن دۆلاری دیناری تێچووە بەنداومان کردووە ئەمە بە خەڵکی داواکاری شاری چەمچەماڵ دەیان جارم ئاوڕووی کرد چەمچەماڵ ئاوێ کراوە جۆکە ئاوێ کراوە ئاوێکی گەورە شۆفڵ بە ناوێ ڕۆی حەپارە بە ناوێ ڕۆی لە بن مقانەوە ڕۆشتووە تا قەبرسانەکە دەرچێ لەو چەمەوە دێتەوە ئەمە کراوە دەیان کەس بەبێ پرسی یاسا بەبێ پرسی قانون بەبێ قانون بچێ بە دەوریانە بەبێ یاسا بچێ بە دەوریانە چوار مێک زەمین ئاشایز بنێرە چوار مێک زەمین دژە تیرۆر بنێرە شەش مێک زەمین کۆماندۆ بنێرە هەچ کەسێک یاسای تەبلیغ نەکرێ ئارامە ڕژێ بوو لەناو بازاری چەمساڵە لە منیدا بۆ چی دێ با من عیدام کرێ ئەو خەڵکەی من بە تۆڵێ مندام پەرلەمانی بۆ خوا قسە بکە ئەو کارەساتەی ڕووی دا ئەم کارەساتە ڕاستە باران باریوە سوپاس بۆ خوا بەس ئەو کەسانەی کە بەرپرسن کونیاوەکانیان گرتووە ئەو کەسانەی بڕۆ هەزاران بۆڕی ئاو هەبوو مخالف بەس ئاوشی ناتۆ دەرەوە لەو بڕۆ سەیرە هەم ماڵک بە بۆنەی خەڵکەوە وای لێ بۆ تۆش هەر وەک من هاوڵاتیەکی من ئەم ئەم ئەها ئەمە گوناحە هەموو ماڵێکی ئەم شارە لەمەی تێبچێت ئەمە مەم ئاومان بەسەر جادەی قیر ئەڕوات.